شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. پشتیوان بەخوا ئەمساڵیش لە بەرنامەی سەدای زێڕین ئەبینەوە میوانی ماڵەکانتان. سەدای زێڕین بەرنامەیەکە قورئان خوێنانی دەنگخۆشی کورد بە ئێوە دەناسێنێت. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. لسدای زێڕین و بەدەنگە خۆشەکانیان ڕۆحی ماندووتان ئاسوودە دەکەین و دڵەکانتان ئاوپڕژێن دەکەین بە قورئانی پیرۆز. لە ڕۆژانی مانگی پیرۆزی ڕەمەزان لە ڕێگەی بەرنامەی سەدای زێڕینەوە دەبینە میوانی ماڵەکانتان بینەرمان بن.